لە بەیانی بەخوا لە جومعەم کردو هاتووم یەک جووت نەعلم فرۆشتووە، ئەوی 250 خێرە، ئەوی 250 خێرە. وەڵایی بە چی ئەژین؟ کولە مەرگی، کولە مەرگی. ژیانی ئەمڕۆ مەفرۆشم بۆ کڕینی نانی. ڕەمەزان چۆنە لە لای تۆ؟ وەڵا باشە شوکر. ئەم خۆشە ڕەمەزانی ئەمساڵ؟ ئەرە وەڵا زۆر خۆشە، پێنکە خوا نەیبڕێ. خوا نەیبڕێ. ئەرە ئێو ساڵانی پێشوو گەرم بوو؟ وەڵا گەرم بوو، هەر بە ڕۆژوو بووین ساڵانی پێشووش. بە ڕۆژووی؟ ئەرە وەڵا شوکر بە ڕۆژوو. ئەی ئیزعاج نییە ئیشکردن و ڕۆژوو؟ نەوەڵا با کورە بازاڕیش نییە ئیتر ئیزعاج نابی. ئەخ پاڵنان بە عەرەبانە وەڵای قورسە خۆ ئەمە. وەڵا ئیتر جا چی بکەین؟ ئەی چار نییە. ئیش و کار چۆنە؟ وەڵا ئیش و کار هەر نی. نییە. نا لە بازار کەم. کەمە. ئەرە بەخ. ئەی بۆ نمونە هەر نەعلە فرۆشی وایە؟ ئەرە وەڵا هەر جا بژێوی ژیان دابین ئەکا؟ ها؟ بژێوی ژیان دابین ئەکا ئەمە؟ نەوەڵا بژێوی ژیانی داگیر نا دابین ناکا و بەڵام ئیتر چار نییە ئیش نییە. ڕۆژی چەنە دەسەکەوێت لەمە؟ چەنە بۆ ئەمێنێتەوە؟ وەڵا هیچ لە بەیانی بەخوا لە جومعەم کردو هاتووم یەک جووت نەعلم فرۆشتووە، ئەوی 250 خێرەکە. ئەرە بە. چەند سەر خێزانن؟ ها؟ چەند سەر خێزانن؟ دوو کەسی. دوو کەسن. خانووی خۆتە؟ بەخوا 60 مەتر خانوومان هەیە و تا. دخوا نەیبڕێ. گرنگ ئەوەیە کرێچی نەبی. ئەرە بەخوا کرێچی نین و معاششمان نییە هیچ یەک فلس. من داوای ئامۆژگاریە لە تۆ ئەکەم. ئامۆژگاری و چییە بۆ کەسێکی وەکوو من؟ یەک ئامۆژگاری و چیە بۆ گەنجان کە شکور و سابیر بن؟ گەنجانی هەمووی فەوتا بە جارێ کوا نە ئیش هەیە نە کار هەیە، هەمووی سەری لوتی خۆی ڕەش کرد و ڕۆی بەرەو ئەوروپا و فەوتا و نیوەی ماسی خواردی، ئیتر ئەڵێی چی؟ شارمان نییە و حکومەتێکی هینوان نییە عەدل وەکو هەر وەکو مانگی چوار بێ هین دوو بێ عەدالەت. تێیەکەی هەر وەکو مانگی دوو چوار جومعەی تێیەکەوێ، چوار شەممەی تێیەکەوێ، چوار یەکشەممە، چوار یە هیچی لە هیچی زیای. چەند ساڵەم ئیشە ئەکەی؟ وەڵایی دوو سێ ساڵە خەریکی ئەوم. ئەی پێشتر چی دەکرد؟ وەڵا پێشووتر بازاڕ بوو بەڵام ئیستا نەما. نەماوە. نەوەڵا. ئەی باشە بە چی ئەژین؟ ها؟ بە چی ئەژین؟ وەڵایی بە چی ئەژین؟ کولە مەرگی. ئەرە بەخ. بۆ نمونە ئێواران چی ئەبەیتەوە لەگەڵ خۆتا؟ وەڵا ئێواران ئەگەر ببێت تۆزە شیرینی و شت دەبەین و تەماتەی. ئەوە نەو دەسەکەوێت لەمە کە شت بەری بەخوا ئیتر نەوەڵا نامێنێتەوە گۆشت بەڵام ئەکڕێ؟ ها؟ گۆشت؟ ئەرە وەڵا ئەیکڕین. بە شێوەرەیە. بەخوا بە شێوەش خوای نێرێ. ئەرە بەخ. خوا بە ڕەحمە. ئەرەوەڵا ئەرەوەڵا خوا بە ڕەحمە، ڕەحمی خوا لە هەموو کەس باشترە. ڕەمەزان چییە لای تۆ؟ بۆچی؟ ڕەمەزان چۆنە؟ یانی جەوەکەی چۆنە بۆ تۆ؟ بۆ نمونە حەزەکەی ڕەمەزان بێ؟ بۆ تۆ ناخۆش نییە؟ ئەرە وەڵا حەزەکەم 12 مانگ ڕەمەزان بێ. حەزەکەی ڕەمەزان بێ بۆ؟ ئەرە باوای کاکە بان و سوک ئیسراحەت مەعیدە و سوک هەرچی گیانمان هەیە سوک بووە بۆ خۆی. یەخوا تەمەن یەخوا سەلامەت بی دەسێ ماچەکەم. خوا گەورەیە خوا گەورەیە خوا گەورەیە خوا دەلیلی داماوە. ئەرە بەخوا زەلیلی دەلیلی هەموو داماوە. ئەمڕۆ دیسان هاتوومە دەر هەی ژینا ژین ژیانی ئەمڕۆم بفرۆشم بۆ کڕینی نانی سبەی لێم ناکڕێ خاوەنی نان لێم ناکڕێ.